ویستوەتی ئەو خاڵانە جێبەجێ کا کە زیادەڕۆیی لە کارەبا بکرێ، ئەوە زووتر دەبوو ئەم بڕیارە بدرابایە. زیادەڕۆیی لە کارەبای شتێکی زۆر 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 باوە لە ناو بەتایبەت کورد. نمونە ئەو مەزرەعانەی کە چەندین کەس داگیریان کردو و چەند دۆنم عەرزێکیان داگیر کردو بە ناوی مەزرەعە و سەفرە و سیاحەتی خۆیانی ناو دەکەن، کارەبایەکی زیاد لە حەد سەرف دەکەن. ئەڤ بڕیارە هاتیە دان سەر زیادەڕەویا کەهرەبا یا گشتی بو هەموو جێگایەکی کە بێتە بڕین زور چاکە ئیشاڵا ڤە پێنگاڤێ خێرێنە بەرەڤ باشی دێچیتن ئیشاڵا برا گەورە دێ تشتێ باشتر کەتن و چاکسازیش دێ دەست پێ کەتن و ملەتیش هەمان پێ خوشە ئەڤ زێدەڕەوی هاتیە قەتع کرن ئەکە بێتە قەتع کرن دێ گەلەک مەمنون بین. شتێکی پێ باشمان پێمان باشە کارەبایە کە کراوتە سیستەم و سنوقی بۆ داندرێ بۆی هاوڵاتیان ئیسفادەی زیاتری لێ بکەن و ئەم کارەبا مخالفانە زیاتر دەبڕن شتێکی زۆر باشە.